قوتابیانی بەڕێز، لە محازەرەی یەکەم باسی ڤێکتەرمان کرد. وتمان ڤێکتەر دوو شتی سەرەکی هەیە، ئەویشیان ئاراستە و قیمەتە. ئێستا دێین چەند example ێکی تر وەردەگرین لەسەر کۆکردنەوەی دوو ڤێکتەر. بۆ نمونە ئەگەر ڤێکتەرەکان هەمان ئاراستەیان هەبوو، واتە کۆکردنەوەی دوو ڤێکتەر بە هەمان ئاراستە، collinear vectors یان پێ دەڵێن. بۆ example ئەگەر ڤێکتەرێکمان هەبوو 50 mile per hour east، واتە زائد 40 میل، ئەوە mile per hour east، ئەوە کە کۆیان دەکەین چونکە هەمان ئاراستەیان هەیە، هەردووکیان بە ئاراستەی ڕۆژهەڵاتن، کەواتە دەبێتە 90. ئەگەر بە ڤێکتەری ڕسمی بکەین بزانە ئەو 50 بۆ نمونە ئەوە درێژی 50یە، کەواتە دەبێت 40ەکە تۆزێک کورتتر بێت لەوی، کەواتە 90ەکە دێن هەردوو بێکەوە کۆ دەکەینەوە. و لە هەمان کاتدا ئەگەر بین باسی ڤێکتەریش تر بکەین، بزانە ئەمە 40 کۆ 50 یان 50 کۆ 40 دەکاتە 90. ئەگەر باسی ئەم دوو ڤێکتەرە بکەین ئەمجارە 50 east بەڵام 40 west، بزانە ئاراستەیان پێچەوانەی یەکتریە. بزانە ئەو کاتە ئەها زانە زانە ئەنجامەکە چۆن. جارێکتر دێن یاسای کۆکردنەوەی دوو ڤێکتەر بە هەمان شێوە بەکاردێنین. ڤێکتەری یەکەم ڕسم دەکەین، ئەمە ڤێکتەری یەکەم ڕسم دەکەین، وتمان لە نهایەتی ڤێکتەری یەکەم ڤێکتەری دووەم ڕسم دەکەین، ئەنجا لە بیدایەتی ڤێکتەری یەکەم بۆ نهایەتی ڤێکتەری دووەم کەواتە ئەوەندە دەکات، کەواتە دەبێتە 10، درێژەکەی دەبێتە 10. ئاراستەکەشی دیارە، ئاراستەکەی دەکاتە ئاراستەی east. ئەدی ئەگەر دوو ڤێکتەر بمانەوێت کۆ بکەینەوە، بەڵام ئەم جارە ئەم دوو ڤێکتەرە ئاراستەیان ستون بێت لەسەر یەکتری، مەسەلەن بۆ نمونە یەکیان ڕۆژهەڵات بێ یەکیان باکوور بێ، یا با بڵێن لێرە یەکیان ڕۆژهەڵات بێ ئەوی تریشیان با بڵێن باشوور بێت، ئەو کاتە بۆ کۆکردنەوەی ئەو دوو ڤێکتەرە زانە چی دەکەین؟ ها زانە ئەمە ستونن لەسەر یەکتری، یعنی گۆشەی نێوانیان 90. جارێکتر هەمان یاسا بەکاردێنین. ڤێکتەری یەکەم ڕسم دەکەین، ڤێکتەری دووەم لە نهایەتی ڤێکتەری یەکەم، ئەنجا لە سەرەتای ڤێکتەری یەکەمەوە بۆ نهایەتی ڤێکتەری دووەم، ئەوە دەبێتە کۆکردنەوەی ئەم دوو ڤێکتەرە. زانە ئەمە دەبێت R، مەسەلەن R دەکاتە A زائد B، مەسەلەن بۆ نمونە ئەمە درێژەکەیتی، ئەمەش ڤێکتەرەکەیە، ئەم ڤێکتەرە بۆ نمونە A بێ ئەوە B بێ، یا ئەمە B بێ ئەمە A بێ، جیاوازی نییە، فەرقێکی نییە. بەڵام ئەمە کۆکردنەوەی دوو ڤێکتەرە ئەگەر هاتو ئاراستەیان لەسەر یەکتری بوو. بەڵام ئەگەر ئاراستەکە ستون بوو لەسەر یەکتری، ئەو کاتە ئێمە دەتوانین بۆ سێگۆشەیەکی ستون ئێمە دەتوانین یاسای پیتاغۆرس بەکاربێنین. تەبەن یاسای پیتاغۆرس دیارە کەوا دەتوانین بڵێن ژێ تواندوو دەکاتە تەنیشت تواندوو کۆ بەرامبەر تواندوو. ئەمە بۆ دۆزینەوەی درێژی ڤێکتەرەکە دەتوانین ئەمە یاسایە بەکاربێنین. لە هەمان کاتدا دەتوانین ئەم گۆشەیەش بدۆزینەوە کە ناومان لێ نایە theta، چونکە دەزانین کەوا tan theta دەکاتە بەرامبەر لەسەر تەنیشت، کەواتە دەتوانین هەم R ەکە بدۆزینەوە چونکە دەکاتە تەنیشت تواندوو کۆ بەرامبەر تواندوو لە ژێر ڕێک، و هەمان شێوە tan theta دەکاتە بەرامبەر لەسەر تەنیشت، یعنی دەکاتە R Y لەسەر یەکتر بۆ دۆزینەوەی گۆشەی theta بەکاردێت. کەواتە vector component، کەواتە هەموو ڤێکتەرێک دەتوانین بڵێن دوو component ی هەیە. بزانم بۆ نمونە ئەگەر ئەمە ڤێکتەرێک بێ بەشێکی دەکەوتە سەر X، ئەگەر X Y وەرگرین بەشێکی دەکەوتە سەر Y ئەگەر دوو ئاراستە بێ. بەڵام ئەگەر سێ ئاراستەی هەبێ ئەو بەشێکی دەکەوتە سەر X، بەشێکی دەکەوتە سەر Y و بەشێکی تری دەکەوتە سەر Z. ئەو بەشی دەکەوتە سەر X ناوی لێ دەنێن A X، و ئەو بەشی کە دەکەوتە سەر Y ناوی لێ دەنێن A Y. جا ئەگەر بمانەوێت ئەو ڤێکتەرە بە واسطەی component ەکانی کۆ بکەینەوە هەمان شێوەیە، جارێکی تر دێن هەمان بیرۆکە بەکاردێنین، یعنی ڤێکتەری A ڕسم دەکەین. ڤێکتەری A دەبتە دوو بەش، بزانە ئەگەر سەیری کەین ئێستا لێرە بۆ نمونە ئەو ڤێکتەری A بمانەوێت ئەم ڤێکتەرە بە ئاراستەی component ەکانی یان بە واسطەی component ەکانی کۆ بکەینەوە، A دەبێتە A X و A Y، زانە ئەمەیان A X ە ئەمەشیان A Y. بە هەمان شێوە B دەبێتە B X و B Y، ئەمە B یەکەیە، ئەمە B X ئەمەش B Y. ئەنجا بۆ ئەوەی بزانین A و B لەگەڵ یەک کۆ بکەینەوە، بۆ کۆکردنەوە A و B دەبی A X لەگەڵ B X کۆ بکەینەوە، A Y ش لەگەڵ B Y کۆ بکەینەوە. جا لە کاتی کۆکردنەوەی A X و B X دەبینین ئەمانە هەمان ئاراستەیان هەیە، یعنی درێژی C X دەردەچێت. بۆ کۆکردنەوەی A Y و B Y ئەمە جارێکی درێژی C Y دەردەچێت. بزانە ئەمە دەبێتە سی ئێکس، بۆ نمونە ئەی ئێکس کۆ بی ئێکس دەبێتە سی ئێکس، ئەی وای لەگەڵ بی وای ئەمەشیان دەبێتە سی وای. اینجا جارێکتر کە دێن ئەو دوو ڤێکتەرە کۆ دەکەینەوە، زانە ئەمە هەمان ئەم ڤێکتەرەیە کەوا ئەگەر بمانەوێ یەکسەر لە ئەی و بیەکە وەکو لە ڤیدیۆی یەکەم باسمان کردکەوە لە کۆتایی ڤێکتەری ئەی بی وێنە دەکێشین، ئینجا لە سەرەتا ئەیەوە بۆ نهایەتی بی، و ئەگەر بە واسطەی کۆمپۆننتەکانیش کۆی بکەینەوە هەمان ڤێکتەرمان دەردەکەوێت. کەواتە کۆکردنەوەی ڤێکتەر زۆر شێوە لە خۆ دەگرێت. جا جگە لەوە چەند یاسایش تریشمان هەیە لەسەر ڤێکتەرات، لەو یاسایانەی کەوا زۆر لە کتابەکە و لە چاپتەرەکان دێتە پێشمانەوە ئەوەیە کە ڤێکتەرێک زەربی ژمارەیەک دەکەین. ئەگەر ڤێکتەرێک زەربی ژمارەیەکمان کرد ئەوە ڤێکتەرەکە بۆ نمونە بەسەنە بۆ نمونە ڤێکتەری ئەیمان هەیە ئەی سمۆڵ، ئەگەر زەربی دووی بکەین واتە ئەو ڤێکتەرە دەبێتە دوو ئۆندە، زانە درێژەکەی دەگۆڕێت دەبێتە دوو ئۆندە، بەڵام ئاراستەکەی ناگۆڕێت. ئەی پرسیارێک هەیە لێرە، ئەدی ئەگەر ڤێکتەرەکە زەربی سالب دوو بکەین چی لێدێت؟ بە هەمان شێوە ئەگەر بیری لێ بکەینەوە، ها ئەگەر زەربی سالب دوو بکەین ئەوە ڕاستە درێژەکەی دەبێتە دوو ئۆندە، بەڵام ئەم جارە ئاراستەکەشی پێچەوانە دەبێتەوە، چونکە هەر ڤێکتەرێک ئەگەر زەربی سالبێکت کرد ئاراستەکەی 180 دەرەجە دەگۆڕێت. ئەگەر ڤێکتەرێکی ترمان هەبێت بۆ نمونە ئەیمان هەیە بمانەوێت جارانی ناقس 0.5 بکەین، یعنی جاران نیوی بکەین چی بەسەر دێت؟ ئێوە دەتوانن بیر لە ڤێکتەری ئەی بکەنەوە. ئەگەر بۆ نمونە ئەمە ڤێکتەری ئەی بی، ئەگەر جاران نیوی بکەین چی بەسەر دێت؟ ئەگەر جاران ناقس نیوی بکەین چی بەسەر دێت؟ بە ئەم دوانە وەکو homework بۆ خۆتان بەجێ لەم بزانن وێنەکان یان لای خۆتان بکێشن، هەر لێرە لەبن سلایدەکان یان لەبن ئەو مەلزەمەی کە وەرتان گرتووە لەوێن دەرکەوە لە Moodle بۆم داناون، لەوێن دەر دەتوانن سەیری بکەن و پرسیارەکە جارێکتر شکار بکەن. جگە لەوە چەند یاسایەکمان هەیە کە پێی دەڵێن laws of vector algebra، یعنی جەبری ڤێکتەرات، و لە وێنەکەش دیار بوو کە ئەی زائد بی دەکات بی زائد ئەی، ئەی زائد بی زائد سی دەکات ئەی زائد بی زائد سی. وەگە ڤێکتەرێک زەربی ژمارەیەک بکەین یان ژمارەیەک زەربی ڤێکتەرێک بکەین، ئەمانە لە هەردوو لە یەکسان دەبن. وەگەر دوو ژمارەمان هەبێت، بزانە میو لەگەڵ لەمدا لێرە scalar ە، ئەمە ئەی دەتوانین بەم دوو شێوەیە بیاننووسین، یان دوو ژمارە کۆ بکەینەوە جاران ڤێکتەرێکی بکەین، کەواتە مانای وایە ئەم ڤێکتەرە زەربی ژمارەی یەکەم دەکرێت و زەربی ژمارەی دووەم دەکرێت. جا ئەم یاسایانە لەسەر ڤێکتەرات وەکو پێشتریش هەیە، جاریشتر بە بۆ شێوانەیە کەوا دەتوانین یان لە زۆر شوێنان دێتە ڕێگامان. جگە لەوە پێناسەیشتری گرنگمان هەیە کە پێ دەڵێن null vector. null vector لە چیەوە پێناسە کراوە؟ زۆر بۆ نمونە ئەگەمە ڤێکتەری ئەیمان هەبێت لەگەڵ دژەکەی خۆی کۆ بکەینەوە، یعنی دەبێت ئەی ناقس ئەی، ئەو کاتە ئەنجامەکە دەبێتە zero. بەڵام ئەمە گوتمان کۆکردنەوەی دوو ڤێکتەر دەبێتە ڤێکتەر، ئەو کاتە ئێمە لە جیاتی ئەم zero دەتوانین بڵێین null vector، zero vector. null vector ئەو ڤێکتەرەیە کەوا قیمەتەکەی سفرە و ئاراستەکەشی دیار نییە، بێ ئاراستەیە دەتوانین. کەواتە ئەمە لە کاتێک دەتوانین بڵێین null vector، یعنی ڤێکتەرێک ناقس هەمان ڤێکتەر، ئەمە zero vector دەردەچێت کە قیمەتەکەی یەکە. پێناسەی تری گرنگ لەسەر ڤێکتەرات ئەویشیان unit vector ە. unit vector لە ڤێکتەرات ئەو ڤێکتەرەیە کەوا قیمەتەکەی یەکسانە بە یەک، نرخەکەی دەکاتە یەک. unit vector هەمان پێناسەی ڤێکتەری هەیە، واتە بڕ و ئاراستەی هەیە، بەڵام بڕەکەی دەکاتە یەک. کەواتە ئەو ڤێکتەرەی کەوا ئەو ڤێکتەرەی کەوا لە ئێمە دەڵێن ئەو ڤێکتەرەی کەوا بکاتە یەک، ئەمە قیمەتەکەی بکاتە یەک، ئەوە پێی دەڵێن unit vector. جا مەسەلەن بۆ نمونە هەر ڤێکتەرێکیش کە بمانەوێت بینوسین بە یاسایەک دەینوسین، دەڵێن هەموو ڤێکتەرێک دەکاتە نرخی ڤێکتەرەکە، زانە لێرە ئەی ڤێکتەر یەکسانە بە ئەی جاران ئەی small ڕقم هەشتێکی لەسەر دادەنین بۆ unit vector. کەواتە لێرە unit vector ئاراستەی ڤێکتەرمان لە بۆ دیاری دەکات. جیاوازی ئەم ڕقم هەشتە لەگەڵ ئەم سەهمە، ئەگەر ڕقم هەشتمان دیت لەسەر حرفێک ئەمە مانای وایە ئەمەیان unit vector ە. کەواتە هەموو ڤێکتەرێک دەتوانین بە واستای دوو ئەنجامی لێکدانی نرخی ڤێکتەرەکە و unit vector ەکەی بنووسین، یان بەو شێوەیە A vector دەکاتە A نرخی ڤێکتەرەکەیە، A ڕقم 8 کە لەسەرێتی ئەوە دەبێتە unit vector ەکە. کەواتە بۆ دۆزینەوە unit vector ئێمە چی بەکاردێنین؟ دەتوانین بۆ دۆزینەوەی unit vector بڵێن هەموو unit vector ێک دەکاتە ڤێکتەرەکە دابەش قیمەتی ڤێکتەرەکە. کەواتە بۆ نمونە ئێستا ئەمە ئەم شینە ڤێکتەرێکە، ئەگە بۆ نمونە درێژەکەی دوو بێت ئەوە یەک درێژی لەم شینە ئەوە دەبێتە unit vector کە دەکاتە A. جا بۆ ئەوەی تعریف unit vector بە شێوەیەش تریش بکەین لێرە، ئەمە ڤێکتەرێکە، projection ی ئەم ڤێکتەرە لەسەر x گۆشەیەک دروست دەکات دەکاتە ئەلفا، لەسەر y بێتا، لەسەر z گاما، یعنی ئەلفا و بێتا گاما بە تەسەلسول. ئەگەر بین جارێکتر ڤێکتەرەکان بنووسینەوە ئەمە بەپێی یاسای فیساغۆرس A y A y ئەمە ژەیە کە درێژەکەی دەکاتە A، ئەو دەزانین کەوا کۆساینی بێتا دەکات تەنیش لەسەر ژێ، کەواتە A y دەکاتە A کۆساین بێتا. یعنی جا دین یاسای کۆساین بەکاردێنین کەوا دەڵێ کۆساینی گۆشەیەک دەکاتە تەنیش لەسەر ژێ. کەواتە بە بەکارهێنانی یاسای کۆساین دەتوان A x و A y و A z بدۆزینەوە. بەسەنە بۆ نمونە A x دەکاتە A کۆساین ئەلفا، A y دەکات A کۆساین بێتا وەکو لێرە دیارە، A z دەکاتە A کۆساین گاما. A یەکە هاوبەشە لە هەمویان، ئەگەر A هاوبەش وەرگین اینجا بە بەراورد لەگەڵ پێناسەی unit vector سێریکە، کەواتە ئەوەی ناو کەوانە دەبێتە unit vector. کەواتە دەتوانین هەموو unit vector ێک بەو شێوەیە بناسێنین. دەتوانین بڵێن بەواستەی گۆشەی projection ەکانی ڤێکتەرەکە لەسەر x و y و z کە ناومان لێنا ئەلف و بێتا و گاما پێناسەی بکەین. کەواتە هەموو unit vector ێک دەتوانین بڵێن دەکاتە یان بڵێن unit vector of vector دەکاتە ڤێکتەر دابەش نرخەکە. یعنی بۆ نمونە ئەگە بمانەوێت unit vector ێک بدۆزینەوە بۆ ڤێکتەرێک ئەوە ڤێکتەرەکە دابەش قیمەتەکەی دەکەین. جا لە unit vector سێ unit vector مان هەیە کە پێیان دەڵێن unit vector ە سەرەکیەکان، unit vector ە ئەساسیەکان. ئەو unit vector ە ئەساسیانەی کەوا ئێمە لە هاوکێشەکان زۆر بەکاریان دێنین، unit vector ێکە لەسەر تەوەرەی x پێ دەڵێن i، unit vector ی سەر تەوەرەی y پێ دەڵێن j، unit vector ی سەر تەوەرەی z پێ دەڵێن k. جا ئەگەر جارێکتر بین i بنووسینەوە تەمەشاکە، unit vector ی i دەکەوتە سەر x و لەبەر ئەوەی unit vector یشە کەواتە نرخەکەی یەکە، A مادەم لەسەر تەوەرەی x کەواتە A y و A z ەکەی دەکاتە 0 0. کەواتە unit vector ی i چۆن تعریف دەکەین؟ A x ەکەی یەکە، A y 0، A z 0. ئەگەر بینە سەر unit vector ی j ئەوە A x ەکەی 0ە، ئەوەتە A y یەکە، A z 0. ئەگەر بینە سەر unit vector ی k ئەوە A x ی 0ە، A y 0ە، A z ەکەی یەکە. کەواتە هەموو ڤێکتەرێک کە بۆ ئەوەی بیناسێنین دەتوانین بڵێن دەکاتە کۆی A x A y A z، دەتوانین بەو شێوەیە بنووسین دەکاتە کۆی ئەو سێ ڤێکتەرە A x 0 0 0 A y 0 0 0 A z. جا ئەگەر A x هاوبەش وەربگرین لێرە ئەو i یەکەمان لۆ دروست دەبێت. کەواتە پێناسەی ڤێکتەر کە گوتمان دەتوانین بە واسطەی component ەکانی بنووسین، دەتوانین لێرە بڵێن دەکاتە ڤێکتەر دەکاتە A x i زائد A y j زائد A z k. هەموو ڤێکتەرێک دەتوانین بە واسطەی i و j و k پێناسە بکەین. کەواتە زۆربەی کتابەکان یان زۆر لە کتابەکان کە باسی ڤێکتەر دەکات پێناسەی ڤێکتەر لەم هاوکێشەوە دەست پێ دەکات. بەڵام ئێمە ویستمان ئەوەش بڵێن کەەوە ئەسلی ئەم هاوکێشەیە هەر ئەوەیە، ها هەر ئەو سێ component ەکەیە. component ی x دەکەوتە سەر x کە ئاراستەکەی ئایا، component ی y دەکەوتە سەر تەوەرەی y کە ئاراستەکەی j یە، component ی A z دەکەوتە سەر تەوەرەی z کە ئاراستەکەی k. کەواتە بۆ نمونە ئەگەر بمانەوێت velocity پێناسە بکەین دەڵێن velocity دەکاتە vxi زائد vyj زائد vzk. ئەگەر بمانەوێت force پێناسە بکەین دەڵێن force دەکاتە fxi زائد fyj زائد fzk. کەواتە پێناسەی ڤێکتەر لە مەودوا بەو شێوەیە دەکەین. جگە لەوە بۆ دۆزینەوەی قیمەتی ڤێکتەر دەواتانی component ەکانی بەکاربینین، بۆ نمونە ئەی ئێکس و ئەی وای و ئەی زێد ئەگەر بزانین دەتوانین قیمەتی ڤێکتەرەکە بە واسطەی ئەم هاوکێشەیە بدۆزینەوە کە دەکاتە ڕەگی دووجای ئەی ئێکس توان دوو ئەی وای توان دوو زائد ئەی زێد توان دوو. دا بۆ نمونە ئەگەر example ێک وەرگین لێرە بۆ دۆزینەوەی قیمەتی ڤێکتەری ئەی، بۆ دۆزینەوەی قیمەتی ڤێکتەری ئەی قیمەتی ئەی ئێکس ناقز یەکە، قیمەتی ئەی وای دووە، قیمەتی ئەی زێد ناقز یەکە، کەواتە دەبێتە ناقز یەک توان دوو، ناقز یەک توان دوو زائد دوو توان دوو زائد ناقز یەک توان دوو، یعنی دەکاتە ڕەگی شەش. و بۆ دۆزینەوەی unit vector ەکە کەواتە بۆ ئەوەی ئەمە unit vector ەکە بدۆزینەوە لەبەرەوەی قیمەتی ڤێکتەرەکەمان هەیە ڕەگی شەش، جاگە بێن ڤێکتەرەکە دابەش ڕەگی شەش بکەین، ئەمە دەبێتە unit vector ی ئەی. ئەمە بۆ دۆزینەوەی unit vector ی ئەی دەکات کە دەکاتە ڤێکتەرەکە دابەش قیمەتەکە. ئەگەر ئێستا بین نرخی ئەم unit vector ەش بدۆزینەوە دەڵێ ناقز یەک لەسەر ڕەگی شەش توان دوو زائد دوو لەسەر ڕەگی شەش توان دوو زائد ناقز یەک لەسەر ڕەگی هەمووشی لە ژێڕێک ئەکید دەبێ یەک دەرچێت، چونکە ئەمەیان unit vector ە. لێرە کۆتایی بە ڤیدیۆی دووەم دێنین لە chapter ی یەکەم و ئیشاڵە لەم حازەرەی داهاتوو باسی ڤیدیۆی سێم دەکەین.